ئەمڕۆ بۆ یەکەم جار لە باشێری کەلاری ناوەندی داری گرمیان فەرمانگەی کارتی نیشتیمانی کەلار کرایەوە ڕێڕسمێکی تایبەت بەکردنەوەی فەرمانگەیە سازدرا بەڕێوەبەری کاروباری کارتی نیشتیمانی دەرکردنی و کارتە بەگرنگ دەزانێ ئەم کارتە ئەهمیەتی لەوەیە کە جنسیە و چادنسیە پێکەوە بەستێتەوە هەروەها مەعلوماتی کارتی زانیاریشی تایە مستەقبەلەن ئەو کارتەش نامێنێ پێشتر کارتی هەوێی حواڵمەدەنی زایدەن شهادە جنسیە نامێنێ ئەبێت بەم کارتە ئەم کارتە ئەهمیەتی زۆر باشە ینی بۆ مەسەلەی پاسەپۆرت و ئەو شتانە ئەهمیەتی خۆی هەیە ئامارێکی وردی دەداتێ لەسەر دانشوانی هەرێم کە ئەم کارتە تەنها ئەم دوو شتە ئەگرێتەوە هەوێی حواڵی مەدەنی زائدەن تەمەن لە دوانزە بۆ سەرەوە دوانزە بە خوارەوە ناکرێت سەبارەت بە دەرکردنی کارتی نیشتیمانی بۆ ئاوارەکان بەڕێوەبەری کاروباری کارتی نیشتیمانی ئاماژە بۆ دەکا کە دەبێ هەموو هاوڵاتیەک لە سنووری جێگەی لە دایکبوونی خۆی ئەو کارتە دەربکات تەبعەن هەرکێ و ئاوارە بێت بڵێن عراقی بێت ئەبێ بچێتە سەر نفوسی خۆی ئەم ئیشە کە ئەم کارتی زانیاریە لە دایری نفوسە دەست پێکە یعنی دایری نفوس ناوێ گۆڕێ بۆ دایرەی کارتی زانیاری کارتی عەفو کارتی نیشتیمانیە گرتوو یعنی ئەم کارتە ڕەبتی بە نفوسەوەیە نفوس لە هەرکێ بێت چی لەو شوێنە دەرەکەی لای خۆشیەوە عەلی لفتە بەڕێوەبەری گشتی کارتی نیشتیمانی لە عێراق کە ئەمڕۆ لە میانی کردنەوەی فەرمانگەی کارتی نیشتیمانی سەردانی باژێری کەلاری کردبوو بۆ کەناری ڕێگا ئاماژەی بەوە کرد کە گرنگیە و کارتە لەوەدایە بۆ داهاتوو بۆ سەرژمێری سوودی لێوەردەگیرێ نەشی شاردەوە کە هەر جێگەیەک ئەو فەرمانگەی تێدا دەکرێتەوە لەلای ئەوان وەکو پارێزگا مامەڵەی لەگەڵدا کراوە ڕێگا ئەوەشی زانیوە کە هەفتەی داهاتوو دەست بە کاروباری پێدانی ئەو کارتە دەکرێت بە هاوڵاتیانی دەڤەری گەرمیان بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان